سەردەم سەردەمی پاک و خاوێنییە، ئیتر بەسە پیسی و بێلەزەتی لە ماڵدا، با چیتر نەبینە مەزە و گاڵتەوگەپی دەست ڤایرۆس و بەکتریا و ئەو نەخۆشیانەی لە پیسییەوە سەرچاوە دەگرن. ئێکسترا کلین پاک. سڵاوی خوای گەورەتان لەبێ بەڕێزان خۆشەویستان ئازیزان فێرخوازە گوڵ و گوڵەباغەکان خۆشحاڵین لە تازەترین وانەی فێرکاری مۆنتاژ لە بەرنامەی Adobe Premiere لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست و زێدە ئازیزداینە ئازیزان خۆشەویستان گوڵەباغەکان فێرخوازە قشتیلۆکەکان لەوانەیە ئەمڕۆماندا باسی چۆنیەتی پڕکردنەوەی پینە و پەڕۆ و سەریعکردن و خێراکردن و هێواشکردنەوە دەکەین کاریگەریەکانی سەریکردن و هێواشکردنەوە لە مۆنتاژدا لە جوانکاری مۆنتاژە لە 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 پڕکردنەوەی کەلێنەکاندا لە پڕکردنەوەی ینی هەروەکو بەکارهێنانی وەکو پینە و پەڕۆ ئەو شتا لەو لەو جۆرە بابەتانەدا باسییان دەکەین کەوا چ کاریگەریەکی ئەوتۆی هەیە؟ لە وانەکانی زۆر لە پێشترێ باسی ئەوەمان کرد کە تۆ کلیپێکت هەیە ئێستا بڵێن ئێمە ئەو کلیپەمان هەیە ئەلێرە لای سەرەوە لە ڤیدیو ئەمە ئەمایانە ئێستا با بڵێن سەیرێکی بکەین داخۆ چییە ئێستا وەکو بینیتان ئەمەی سەرەوەمان هەیە لەگەر ئەوەی ژێرەوەش background ەکەیتی ئەمە ئەلێرە کۆتایی پێدێ کاتێک کە کۆتایی پێهات ئەوەی ژێرە خۆی بە ئیش دەکەوێ و تۆ بڵێن ئێستا ئەگەر بمانەوێ ئەمە بە شێوەیەک لە شێوەکان وا لێ بکەین بە دیار کەوێ بچین scale ەکەی scale ەکەی کەم کەینەوە ها بەو شێوێ بڵین scale ەکەمان کەم کردەوە و پاشان position ەکەی بگوازینەوە برێن بێتە شوێنێک لەم شوێنانە ئێستا وا دابنین ئەم ڤیدیۆمان لەسەر ئەم ڤیدیۆیە دانا و دەشمانەوێت تا ئاخیری ئەم کلیپە بەردەوام بێ بەڵام لێرە کۆتایی پێدێت و دەبڕدرێ زۆر ئاسانە تۆ دەتوانی لەو حاڵەتەدا لەو حاڵەتەدا بڵێن کە کۆتایی پێدێتن دەتەوێ بە هەمان ئەم time ە بێتن یان ئێستا ئێکس لێ بدەین ئێکسە پێمان دەڵێ ئەمە 5 سانیە و 19 بەشی چرکەیە و ئەوەش بە درێژایی ئەو بێتن لەسەر کیبۆرد یان دێ ئێرە ئەم سەهمە گچکە هەیە زاورانی پێشتریش باسمان کردە ببورن ئێرە ئەم سەهمە گچکە دێە stretch یان لەسەر کیبۆرد R دادەگری شێوازەکەی دەگۆڕی بیکەینە R ئینجا دێی لە ئاخیری کلیپەکە کلیک دەکەیت و ڕای دەکێشی تا بە درێژایی ژێرە خۆی ئێستا بەم شێوەیە ڤیدیۆیەکەمان درێژ کردەوە بەس لێکت کێشاوە کە لێکت کێشاوە ڤیدیۆیەکە بە تەبیعەت حال چی لێ دێ خاو دەبێتەوە ها خاوتر بۆتەوە بەس میم وات داناوە کە بە درێژایی ئەو بێ ئەگەر بتەوێ خێراتری بکەیتەوە یان برێن لەو فڕەزنە ئێمە کلیپێکی ترمان هەیە با ئەمە ڕەش کەینەوە برێن ئەو کلیپەمان هەیە ئەمیشمان لە سەویدانەوە بەس زۆر درێژە لە خوارە خۆی درێژترە بمانەوێ بە هەمان درێژایی ئەوەی با scale ەکەی ئەوەش کورت کەینەوە کەمی کەینەوە بێنین لە شوێنێکی جیاوازی دابنێین ئەمەش بە درێژایی ڤیدیۆ ژێرە خۆی بێ دیسان بە stretch دەتوانی چی لێ بکەی بە stretch ئەلێرە ئاڕا کورتی کەیتەوە بینیتەوە یەک ڤیدیۆیەکە cut ناکاتن بەس زۆر خێرای دەکات زۆر زۆر خێرای دەکا چونکی ئەو جارە هێناوتەوە یەک بەو شێوەیە ڤیدیۆی خوارە خۆشی دەڕوا با enter ێک بکەین ئێستا با play بکەین دەبینن ڤیدیۆیەکە زۆر خێراتر بوو بەڵام feet بە feet ە یعنی هەردووکیان وەکو یەکن و دووبارە دەتوانین بە stretch دیسان زیاتر بینیتەوە یەکیان نەز بیبیتەوە ئەم لە ئەولا بە کەیفی خۆت دەتوانی دەستکاری بکەی لە ڕێی stretch هەروەکو پێمان گوتن با control Z لێ بدەین بێت و حاڵەت تابیت هەروە ڕێگایەکی ترمان هەیە بۆ کەمکردنەوەی ڤیدیۆ یان بۆ خێراترکردنی یان بۆ هێواشترکردنی ئەویش کلیکی لای ڕاستە دێ سەر speed and duration speed and duration لێت دەی ئەگەر ئەمانە برێن هەردووچیان هاوتا کرابی speed ی کەم کێوە یەکسەر duration ەکەی دەرێت دە چرکەیە ئەویشت بۆ کەم دەکاتەوە هانی هەردووچیان یەکسان بێکتر چونکی ئەلێروکانە ڕەبت کرا ئەگە بتێ بەس speed ەکەی زیاد و کەمکەی ئەم ئەمە زەربی لێدا speed ەکەی بۆ لای دەستە ڕاست بێنە زیاد دەبێت بۆ لای دەستە چەپ بە هێواش دەبێتەوە و ئێستا بە ئەمە دەمانێت هاوتا بیتن لەبەر ئەوەی لەگە ئەوی fit دەرچی دەتوانین ئەها بەم شێوێ ڕای بچێشیە تا دەیکەوە پێ چرکە و 19 بەشی 19 بەشی چێ چرکە و دەشتوانین لێرە کلیک بکەی. یەکسەر بنووسی سێ 19 okay کەی ئێستا fit دەردەچتن بە هەمان شێوەی ئەو دەرچوو ئەمەش هەر هەمان speed ی زیاد کردووە بە هەمان شێوە بەس ئێستا کۆمپیوتەر ناتوانانی play کە لە بۆی قورسە دەتانی enter ێک لێ بدەین و چیتر هەیە ئەلێرە دیسان دووبارە کلیکی ڕاست بکەن و لە speed duration لە وانەکانی پێشتر تۆزێک ئاماژەمان پێدا ئەگەر reverse ی لێدەی پێچەوانەی دەکاتەوە سەرەتای ڤیدیۆکە دێتە ئاخیری ئاخیرەکەی دێتە سەرەتای هەروەها ئەگەر بتەوێ بۆشایی بەجێ نێڵێتن بڵێن کاتێکەوە تۆ speed duration ەکەی کەم دەکەیتەوە ئێستا بۆ نمونە ئەوە لاببەین speed duration ی ئەوەی کەم کەینەوە خێراییەکەی زیادکەن بیکەینە برێن ئەو بەخۆی پێنج چرکە و بیکەینە سێ چرکە okay کەین ئەگەر ئەمە لەگەر دابگرین ها ئێستا ئەمە بێتە ئێرە caps کەین برێن کۆمەڵک ڤیدیۆ caps مان هەیە speed duration کەمی بکەینەوە بیخەینە سێ چرکە و لەوێندرێ ripple edit ئەوانش دابگرین و یەکسەر okay دەکەن گچکەش دەبێتەوە دەمجیش دەبی بەم شێوەیە گچکە بۆوە و هەروەها دەمجیش بۆوە یعنی file ەکە هاتەوە یەک بە سرعەتی زیاتر بووە یعنی سرعەتی لە جاران زۆر زۆر زیاتر دەبی لە چاو پێشتری control Z لێ بدەین بۆ کەمکردنەوەی time یش بەکاردێتن بۆ کەمکردنەوەی کەم و کوڕی بەکاردێ speed duration و stretch تقریبا یەک شتە بەس ئەلێرە وردەکاری زیاتری تێدایە دەتوانی بە دەقیقی بە چرکە لە بۆی دابنێی یان ئەمە دابنێی یان reverse ی کەی پاشە و پێشی پێ بکەی ئێستا دێینە سەر جۆرێکی تر لە speed کە زۆر زۆر گرینگە بەڕاستی هەر یەکێک لەوەی کە لە بواری مۆنتاژدا کار دەکات شارەزایی دەربارەی ئەویشدا هەبیتن ئەویش خێراکردنی چیە خێراکردنی مەوزوعیە یان خێراکردنی کاتیە لە بەشەکی ڤیدیۆی ئێستا مە چۆن توانین لەو ڤیدیۆی ئەلێرە سرعەتەکەی باشە برێن ئەلێرە سەریعی کەین بە سەریعی برێن ئەو extra clean ە بێتە نێو چێن دەرێ شاشە باندێکی تری درێژی کەینەوە بێتە ناو شاشە زۆر ئاساندە زۆر okay ە جا بەڕێزان ئەگەر خەوتان دێ هەستن لە خەوێ چونکی ئێستا ڕۆژە شەو لە بۆ نووسنەیە دەینە چێن دەرێ control save S لێ بدەین بینە ئێستا برێن ئەو ڤیدیۆکەمانە کلیکی لەسەر دەکەین و دەینە effect control لەوێن دەرێ دەچینە چێن دەرێ ئەو effect control ە دێینە خوار خوارەوە نووسرایە timing ramping timing ramping ی لێ بدا دەتوانین speed ی مەوزوعی دابنی speed ی چێن دەرێ مەوزوعی بۆ نمونە ئێستا ئەمە ئەو ڤیدیۆ play دەکەین ئەو time lead ە لەگەڵ time lead ە یەک شتە بەس بە ئەمن ئەلێرە مەوزوعەکەتان لە بۆ ڕوونکەمەوە برێن دێتە وش ئێرە کەواتە لێرە لە speed ی برێن time ramping لە speed ی key frame ێک دابنێ هەتا دەڕواتە چێن دەرێت تا دێتەوە ناو شاشەی بەم شێوەیە key frame ەشکەش لێرە دابنێ. لەم بەینە دەتوانی speed زیاد بکەی ئەمیش کاتێک کە speed time ەکەی بکەینەوە ئینجا برێن کە ئەلێرە key frame مان لە بۆ دانا لە speed لەم نوقتە بۆ ئەم نوقتە دێن speed ەکەی دەکەینەوە یانی speed time ەکەی دەکەینەوە ئێستا لەو بینە بڵێن ئێمە دەستکاری speed ی دەکەین چێ گۆتمان ئەلەم نوقتەیە ئەلێرە لە بۆ ئێرە دەمانەوێت speed ی خێرایی بکەین speed ی مەوزوعی هەروەکو بەنجی مەوزوعی جا ئەم هێلەی ناوەندێ بگرە چەند بیبەیتە سەرتر خێراییەکەی زیاد دەبێ بەم شێوەیە تمشاکەن ئێستا لێرە خاوە هیچ مشکلەی نییە بەس لەم بەینە بۆ ئەم بەینە چی بوو خێرا چەندی بیبەیتە سەرتر خێراییەکەی هێشتان زیاتر دەبێت دێتەوە یەکتریش هێشتان سیر بە گۆڕانکاریەکە بکەن ستان کرد گۆڕانکاریەکە ئەلەوێ لەو بینە زیاد دەبی وە چەند ئەم تێلە بگری بینیتەوە خوارتر خاوتر دەبێتەوە یان ئەگە بتێ ئەم بینە زۆر خاوکەیتەوە لەو فەڕزنا بەم شێوێت چەند بینێتە خوارتر ئەوە speed ەکە چی لێ دەتێن خاوتر دەبێت و چەند بیبیتە سەرتر خێراتر دەبێت خاو بۆتەوە با سەریعی کەینەوە بڵێن سەریعی کەین بەم شێوەیە ئەلێرە هەست پێ بکەن ئێستا speed ی سەتاسەت ئاساییە کە دێتە سەر ئەم هێلە سەیرکەن چەند چەندا دەبەزێ ینی بەسەر دەکەوێت دەبێتە 400 بەسەرەوە لێرەش 400 بەسەرەوە هەروەها دەتوانی ئێستا بڵێن سرعەتەکەی گەلک زۆر وەکو باسمان کرد زۆر بە خێرایی داخیلی سەر لایەکانی کە دەبێتن دەبێتە 400 دەتوانین double click ی لەسەر بکەی ئەمە ئینجا ڕای بکێشی بڵێن بۆ لای ناوەوە ئەمەش ڕابکێشین بۆ لای ناوەوە. بەم شێوەیە یعنی تۆزێک ئەوە بیتن ینی هەندێک تاسە هەیە ئێستا لە ناو جادەی گەورەکان بە خاوی بەسەر دەکەی و بە سەریعیش لەو سەری دێیەوە خوارێ بەو شێوەی لێ بێتن نەک بە جەمپی ڕنگ یەکسەر لێ بدەی و پەچی لە خۆت بکەی ئێستا با play کەین دەتوانی هێشتان ئەم سەرانە بگەنیتەوە یەکتر خاوتر و ئەوەتری بکەی سرعەتری سرعەتەکەی زیاترکەی ئەمەش بێنیتە سەرتر زیاتر لەچیان نزیکەیەوە سەرەکان یعنی شتێکی خۆشە کە تو speed ی مەوزوعی زۆر جار لە زۆر شت ئیشت پێ دەبێ لە کاری خۆتدا لە کاری مۆنتاژدا ئەمە جۆرەکانی speed و خاوکردنەوە بوو لەوانەی ئەمڕۆ باسمان کرد نازانم وانەی 35 چەندە یان 36 تا وانەیەکی تر دێینەوە خزمەت ئێوەی زێدە خۆشەویست و ئازیز بە خوای گەورەتان دەسپێرین خواتان لەگەڵ subscribe یش لەیاد مەکەن.